دۆخی کەرکووکی دوای 16 ئۆکتۆبەر شارێکی تەواو بێدەنگکراوە. لێرە هیچ میدیایەک ئازاد نییە و هیچ ڕۆژنامەنووسێکش ناتوانێت بارەزووی خۆی کار بکات. ئەمەش نمونەکەیەتی کە نووسراوێکی فەرمی پارێزگاری سەپێنراوی کەرکووکە و ئاڕاستەی هێزە عێراقیەکانی کردووە کە تیدا داوای کردووە ڕێوشێن بەرامبەر بە ژمارەیەک ڕۆژنامەنووسی شارەکە بگیرێتە بەر. کارەکە بەلای ڕۆژنامەنووسانەوە هەنگاوێکی تەواو مەترسیدارە، چونکە کورد تەنها قسەکردنی ماوە لەو شارە. ئێستش ئەم زانیاریانە لەسەر ئەو ڕۆژنامەنووسە ناکرێت کە دژی بە عەرەبکردن و بە شیعکردنی کەرکووکە، دژی بە شیعکردنی پۆست و دەسەڵاتی کارگێڕیە لە کەرکووکە. بۆ وانەی کە شرۆڤە یاسایی دەکەن بۆ بڕگە و مادەکانی دەستوری عێراق، پێیان وایە هەنگاوەکەی پارێزگاری بۆ وەکالەتی کەرکووک تەواو پێچەوانەی دەستوورە. پارێزگاری کەرکووک بە وەکالەت یەک پۆستەکەی هی ئەوەیە کە سڵتەیشی تەنفیزی بێ سڵتەیشی قەزایی نیە. ئەمە یەک لە ڕووی ئیداری و لە ڕووی یاساییەوە پێشێلی کردووە و لە ڕووی دەستوریشەوە بە هەمان شێوە پێشێلی مادەی 15 دەستوری عێراقی کردووە. پارێزگارە سەپێنراوەکەی کەرکووک بەوە نەوەستاوەکە کاری میدیایی قەدەغە بکات، بەڵکو بە هەمان شێوەکاری بۆ یاساخکردنی هێز و ڕێکخراوە سیاسیەکان کردووە کە مۆڵەتیان لای حکوومەتی هەرێمی کوردستانە. زانیاریەکان بە وردی لای ئەم بەرپرسە حزبیەیە، بەڵام هیچیان پێ ناکرێت تاکو بەر بە بڕیار و ڕاستپاردەکانی پارێزگارە کاتێکەکەی و شارە بگرن. هێز و لایەنانەی لە کەرکووکانیان لەو ڕێکخراوە ئینجی ئەوینانی کە برەی مۆڵەتیان لە حکومەتی هەرێمە ئەوانش برەی وا لێ بکات کە کار و چالەکەکانیان لێ قەتەکات لە کەرکووک. ئەمە واکات کە بە تەواوەتی حکومەتی عێراق ئەیەوێت بە بەرنامەیەک کەرکووک دابەبڕێت بە یەکجاری لە هەرێمی کوردستان. زۆربەی بۆچوونەکان ئێستا پێیان وایە کە تەنها چارەسەر بۆ دۆخی کەرکووک یەکلایکردنەوەی چارەنووسێتی لە دانیشتنەکانی بەغدا، بە تایبەت کە لەم کاتەدا گفتوگۆکانی کورد لەگەڵ بەرپرسانی عێراق بۆ پێکهێنانی حکوومەتی نوێیە. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.